سەراپا گەرچی خەم دەوری تەنیوین، خەزەڵوەر بێ خەبەر چارەی تەنیوین. گەڵاڕێزانی پاییز ماتەم ڕەوێنە، بەری دار و ڕزی زوو هەڵوەریوین. بە بێ وەشت و باڕشتی دەوران، لە قەندیلی دڵا کانی تەقیوین. گەلێکی پەژموردەی چیادۆز، بە گژ دنیای ستەمدا ڕاپەڕیوین. مەلێکی بێ ئۆقرەی شاخ و کێوان، لە ئاسمانی کوێستانێ دابڕیوین. لە ئاوی مەنگی بێدەنگی نوقم بووین، لە هەر سێزەی نەزانیدا چەقیوین. خیانەت خۆپەرەستی و خۆنەویستی، شەو و شەوگار هەتیوی تاو نەدیوین. شکۆی شاخم بە دوژمن قەت نەڕووخا، کە دەستی دۆز وەها دەستی بڕیوین. لە تەنگانی خەمی خاک و خوێنا، برای خوێنی تەنگی پێ هەڵچنیوین. مەڵێ براوە گەر لە پشت برا بێ، دەمێ بەو پەندی پیرە پێکەنیوین. حەکیمی مارانگەزی ژان و ژیانین، لە یەک کوندا هەزار دەستی گەزیوین. لە بۆ دەردی بمێنین یا نەمێنین، لە ئۆکتۆبری چەپ و ڕاسا گەنیوین. سپێدەی ڕۆژهەڵات کاتی درەنگە، ئەگەر نا ڕۆژی ڕزگاری نەدیوین. ئەوەندەم وت کە هیوا وا لە ڕێیە، کە بێ هیوایی هێزی لێ بڕیوین. دەسا یاران، دەسا یاران تەکێنن فەرشی نەگبەت، بە تۆزی سەد ساڵی خیانەت داڕزیوین. درەنگە گەر لە خەودا هەر بمێنین، لە کەنداوی قوڕ و چڵپاو چەقیوین. درەنگە گەر لە خەودا هەر بمێنین، لە کەنداوی قوڕ و چڵپاو چەقیوین.